کاتژمێر 6 بەیانیە. من لە گوندی مالومم سەر بە قەزای ماوەت. ئەمڕۆ ئەمەوێ بچمە سەر چیای سنگەران. بۆ ئەمە بەسەش پێویستم بە ڕێبەرێکە، چونکە من ڕێگەکە شارەزانی. کاک نەسرەدین کە خەڵکی گوندەکەیە و شارەزای ناوچەکەیە، بۆیە بوو بە ڕێبەری من. کاک سۆرە جان بەخێر بێسەر چاو سەرسەر خۆشحاڵین بە هاتنت بە گوندەکەمان. ئەمەی خۆم بناسێنم، من نەسرەدین ڕەشید مالومەیی ناسراو مەدە نەسرەدین. ئەمڕۆ بەڕێستان داواتان کرد لە خزمەتان ئەوکە ڕێبەرێک بۆ گەشتێک بەرە و چیای ئاسنگەران. ئەمە چیای ئاسنگەرانە لە پشتمانە، بەرزیەکەی 1800 مەتر زیاتر ئەبێ لە ئاسی ڕووی دەریاوە. ئاسنگەران چیایەکی خۆشە، ڕێواس و خەمتاڵ و کۆمەڵە گژووی جیای کێوی لێ هەیە. ئەتوانین بڵێین ئاسنگەران ئیلەت پەڕێنە. ئێمەش پێمان خۆش بوو لە خزمەتانە ڕێبەری گەشتەکەتان بکەین. کۆچەڕێیە هاتوشەی گوندەکانی دەوروبەری مالومۆ لەگەڵ مالومەیە بەم ڕێگایە کاتی خۆی بە کەروبار بووە یا بە پیادە هاتوشۆی یەکتریان کردووە. چێچێکی خۆشیان لێبینیوە لەبەرەوە خزمەتیان زۆر گەرم و گوڕ بەگەڵ دیەکانی دەوروبەری. جا هەر ئەمە ناخۆشیەکەیەتی کە چوینە سەرەوە و کاتە خۆشیەکەی بینی چۆنە. کانی ئاوی خۆشی لێیە، ڕێواسی باشی لێیە، جاوگژێکی باش، داری وشێک چای لێنێ ترە حەسێینەوە لەزەر لە گەشتەکە ئابین نیشاڵە. ئەوە دەڵێ مەڵە بیزاجی و تەگویرە بۆ من کردەوە قە لەگاتەک بیرام کاتەوانێ نینۆکی نەبێ خۆی بێ بخوێنێ خۆ بە دیواری مەردوم بخوێنێ دیواری مەردوم بەسەر خۆی دابڕووخێنێ. ئێرە هەوارە بیاوە پشتمان ئەمە قوچکی کۆچەڕێیە. ئەو بەرمان لازەردانە، ئەو بنزەردانە، ئاوێکی خۆشی لێیە، سارد و سازگارە لە هاویانی شاو. ئاوار هەیە بەردەوامە، هەمیشە ئاوە. زۆربەی گوندنشینەکان ئەمە ڕووماڵاتی بەنە سەر و ئیسپادەی لێ وەرەگرن بۆ ئاژەڵداری. ئەمە دۆڵی سەرەوە دۆڵی هەوارە بیاوە کاتی خۆی چەندەشکەوتێکی تیایە لەم خوارەوە. لە شۆرچەکانە پێشمەرگە ئیسپادەی لێ کردووە و سوودی لێ بینیوە بۆ کاتێک ئاسکەری هاتووە و دەوروبەری دەیگرتووە و شاخانەی گرتووە بە کۆپتەر دابەزیوە حەشارگەیان بووە. ئەمەی پشتمانەوە پلەکانی کۆچەڕێیە پشت بەخوا چینە سەرەوە لەگەڵمان بن. هاوڕێیان بەردەوامی نەسەرکەوتن بەرەوە چیای ئاسنگەران. ئێستاکە لە نێوەی ڕێگاین مە پلەکانی کۆچەڕێیە. هەر بۆ خۆشی هاوڕێیانی ئازیز، ڕێوازخۆرانی خۆشەویست، هەمیشە عمرتان بەهار بێ، قەنە بێتە پاییز، چونکە سروشتی ئەم بەهارە سروشتێکی زۆر جوانە. ئەوە بخۆ کاکە، ئەوە بخۆ وزەبەخشە، مەگەر ئەوە هەڵسێنێتەوە. ناتوان چ ناتوانی؟ وەڵات گەرە بیاو کێشە ئێستا ئەخەت گەرە تۆی والێکن حێرە ما بەدەڵام حەیران حەیرانە داتی حەشیمە بابی لوقمانە ماڵ دەران ڕەبی ساڵۆن نەمێنم سەد جاران وەک لۆ نەما ئەوە تانێ شاد بوو بە کێوەکەی ئاسنگەرانێ. ئەوجارە و هاو نیشتیمانیانی خۆشەویست، کوردستانیانی ئازیز، گەشتیارانی خۆشەویست، تکاتان لێ یەکەم. پێشتر ئێمە هەمومان گوندنشین بووین، هەموو لە گوندەکان ژیاوین. تکایەکی برایانە بابەز بێ ناو شار و شارستان و جەنگەڵستان، ناو بوخاری سەیارە و دووکەڵ و تەپ و تۆز و ئەو ژینگە ناخاوانەیە کە لە شارەکانە هەیە. بابگەڕێنێ بۆ سروشت، ئا چەند جوانە و سروشتە.
براستي دل رفينا علاجة زخد شكراب شعري خنيش ينالي هر وشتان بو ناكري صاليب جاي ورن اقرب كانوا چايك لبنينو بخوتان بطلق خوشو شاد نوشي بكن آی با پاراشوت ایسا خو فرینز خواره سری و جواب اگر همه پاراشوت او جب زخون فرین دوره پیش رو سری نرم باشی برام چاکه بخیر بی زور سپاس شکر بان جنابت خالت کیم منطقه؟ بله زور باش توانم هنه پرسیار لیب کم برم روزانه و سردانیم چی آیا کن؟ سردانیم چی آیا چونه ورزی بهاران زیادر خلق سرکه بوی زیادر بو قمطال و رواس و کارد و دوشتانه دیده سروینا ورزکایت زور بکنم. ایم چه اگر بپرسم هیچ شونه کی آسواری کی تانی آسواری کی دیری نیاشتی؟ ولی منو خوب آسوار نزنم. بله. نزنی. زور باش. زور باش. دست خوش به. زور خوش حال بم. دست خوش بده خواهد. تا چند ایوا پیتان خوش گشت ترکن سردانی عرب کن. تا چند پیش وازیان لیکن. رنگ لذت وام باورم. لذات و خالتی زور رنگ سردانیم چه امکن؟ ایوا تا چند پتان خوشه که خالق سردانیم چه امکن؟ تا چند پیروزیان لیه که؟ یه مسپاسی برای زنی که اکثر جان بخیر بیست سر زور سپاس ممنون. امرو من چه جا که روحیم مرگ لب جان قربانه زور سپاس. دیمه نکی جوانی اسرائیل با نشان داد و با برای زن حالیات همی حالیش دنیا ناسان زور سپاس. سپاس نه که نگست افکت. زور بخیر بن. یه من نگ هاوکاری یعنی بگره بزیاد هاوکاری یعنی خدمتی یعنی که اینونه کدین ایره چاو ساخیانه که این پیش یعنی که این رنشاندر یعنی حزکه این زوتین گشتن زور زور ولا سنگرام که معلومه نک چای اسنگران چنه ها شوینی که او گشتیاری هه بس بداخوا لمراته مخم خوره کی ام شونانندیه اما هر ولاته گویایا شوینی کی گشتیاری زور گوره بگم زور نصر بس که اتیم پیش وازیان لیکن او کشتن خوش. مزور به خوش حالی و. که اگر نسازیان مسپاس دکم. زور سپاس. مزور بخیر بین. تو من از دید داور استی. نه باکس. زور سپاس. نشست ساق بیا خواه. برای زن سپاس آنکه اینجا. زور برای زی. نشست ساق بیا خواه.